بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. تبى تأكيد خواي قورا قصي أو آفرتي بيستك وتويجي لقلا كرديتو سكالاي خوي بو خواي قورا أبر خواي قورا قفتو قوي نيوان تاني بيست خواي قورا بيسرو بينرا الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور. أو كسانتان كالظهار لآفرتكانيانا كان كبيانا توكو دايكمي قسيكي ناقولاو بدو درو بختانك چونك آفرتكانيان دايكان نين دايكان أوانا كليان إيجاد بو خواي قورا لي بردو لي خوش بوا. والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعظون به والله بما تعملون خبير. أو كسانتان كالظهار لآفرتكانيانا كانوا باشان ليه قرينوا يعني بشيمان ابنوا لظهاركيان أبيكو إليك آزاد بو ككفارة ظهارك نابي بيش أما لقل جنكانيانا جود بن سرجي جماعيان لقلاب كانوا أما حكم خواي قوريك أمشقاريتانا كابيوي بابند بن خواي قور الشارزاي أو كارانتانا كأيكا. فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب أليم. هر کسی نەیتوانی کۆی لە ئازاد بکە ئەبێت 2 مانگ لەسەر یەک بە ڕۆژوو بێ تا ڕۆژووی هەردوو مانگە کەشتەوە و نەکا کە کەفارەتی زیهارەکەیەتی نابێت لەگەڵ خێزانیا جوود بێت. ئەگەر ئەم ڕۆژوو گرتنەشی لە توانادان نەبوو ئەبێ خواردنی 6 کەس بدا کە هەژار و دەستکورتن. ئەمەیە حکمی خوای گەورە ئەبێت تەسلیمی بن و قبولتان بێ مادام باوەڕتان بەخوا و پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم هێناوە. ئەمە سنووری خوای گەورەیە نەیبەزێنن حتمما کافرەکانیش سزای بەژانیانە. إن الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذين من قبلهم وقد أنزلنا آيات بينات وللكافرين عذاب مهين. ئەو کەسانەی کە دوژمندارێتی خوای گەورە و پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم کەن شکست دەخۆن زەلیل و ژێردەستە ئەبن هەروەکو ئەو کەسانەی پێش ئەوان زەلیل و ژێردەستە بوون کە سەرنجامی دوژمندارێتی خوای گەورە و پێغەمبەرانی سەلامی خوایان لێبێ زۆرمان نیشانە و بەڵگەی ڕۆشن لەسەر ڕازگۆیی پێغەمبەرانمان هێنایە. ئەوانەی کە باوەڕیان نەهێناوە سزای سەرشۆڕانەیانە. يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه
والله على كل شيء شهيد. ڕۆژێک دێکە خوای گەورە هەمویان زیندووە کاتەوە و کار و کردەوەکانیان خاتە پێش چاوی ئەوان لە بیریان نامێنێت بەڵام خوای گەورە هەمووی بۆ هەژمار و ئامار و تۆمار کرد. خوای گەورە ئامادە و بینەر و ئاگاداری هەموو شتێکە و شاهیدی لەسەرە. ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم. ئەگەر نازانی کە خوای گەورە دەربارەی هەرچی لە ئاسمانەکان و زەویدا هەن ئەزانێت چین و ماهیەتیان چییە و چێن و چۆنن، سێ کەس پێکەوە چرپە بکەن ئاگای لێیانە، چونکە چوارەمیان ئەوە، پێنج بن شەشەمیان ئەوە، لەوانە کەمتر بن یان زیاتر لە هەرچوەیەک بن هەر خوای گەورەوە لیانایە. پاشان کار و کردەوەکانیان لە ڕۆژی قیامەتە ئاخاتەوە بەردەست. خوای گەورە زانیاری تەواوی دەربارەی هەموو شتێک. ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير. مەگەر نابینیت ئەوانەی ڕێی چرپە چرپیان لێگیرا بوو کەچی هەرە کەوتنەوە ئەو جۆرە چرپە چرپەی لیان قەدەغە کرا بوو، چرپەی گوناح و تاوان و دەست درێژی کردن، چرپەی یاخیبوون لە فەرمانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە دێشنە خزمەتە دوا سڵاوت لێ ناکەن کە خوای گەورە فەرمانی بەو سڵاوە داوە کە ئەسەلام عەلەیک، بەڵام ئەوان بە جۆرێکی تر سڵاوەکەن ئەڵێن ئەسەئم عەلەیک، واتە مەرگت بگاتێ. لە دڵی خۆشیان ئاڵێن تۆ بڵێ بەم جۆرە سڵاوە بەم دوعا لێکردنەی لای خوای گەورە گوناحبار ببین و خوای گەورە سزامان بدا لەسەری. ئەوانە چارەنووسیان دۆزەخە، دۆزەخ لە ئەوەیان دێ، ئەوانە خراپترین چارەنووسیانە. يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون. ئەو کەسانەی باوەڕتان هێناوە ئەگەر بە چرپە لەگەڵ یەکتری دوان با چرپە چرپی گوناحکاری و دەست درێژیکردنە سەریەک و سەرپێچی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەبێ، با چرپەی چاکەکاری و تەقوا و سەرڕاستی دیندارەتی بێ، لەو خوایش بترسن کە هەموو لە بەردەستیدا کۆبنەوە. إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. چرپە چرپی گوناح و تاوان و پیلانجێڕی لە شەیتانەوەی، ئەو کلکە ژەنەتانەدا تا تووشی گوناحتان کرد. مسلمانان بەدگومان بکات لە یەکتری و بیان خاتە ناو خەم و پەژارە،
هەرچەندە ئەو بۆ خۆی بە توانای خۆی زیان ناگەێنێ ئەگەر ویستی خوای گەورەی لەسەر نێ دەیسا با ئیمانداران خۆیان پشت بە خوای گەورە ببەستن و خۆیان بەو قایم بکەن. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. ئەو کەسانەی باوەڕتان هێنا ئەگەر لە کۆڕ و کۆبوونەوەتاندا و لە خزمەت پێغەمبەرەکەی خوادا صلی الله عليه وسلم پێتان وترا کۆڕەکە بەرفراوانترکەن تا جێگای ئیماندارانی تریش ببێتەوە بەرفراوانتریکەن. خوای گەورەش لە پاداشتانە جێ و مەنزڵی بەهەشتان بۆ فراوانترەکەن. ئەگەر پێشتان وترا مەرەخەز بن هەستن و بەدەم فەرمانی خێر و چاکسازیتانەوە بچن. خوای گەورە ئەو کەسانەتان کە ملکەت و گوێڕایەڵی فەرمانی خوا و پێغەمبەرەکەیەتی صلی الله عليه وسلم و ئەوانەشتان کە ئەهلی زانستی شەرع و شارەزای دینەکەیە پلەپایی بەرز و باڵایان پێبەخشێ. خوای گەورە شارەزای کار و کردەوەکانتان. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم. ئەو کەسانەی باوەڕتان هێناوە ئەگەر ویستان بەتەنها و بەچرپە لەگەڵ پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم بدوێن ئەبێ پێشتر خێر و خێراتێک بکەن تا شیاوی ئەو ڕەفتارەتان بکەن ببێتە مای پاکبوونەوەی دینداریشتان. ئەگەر هەژار و دەستکورتەکانتان ویستیان بەچرپە لەگەڵی بدوێن و توانای خێر و خێراتەکەیان نەبوو قەیدی نیە با بەبێ خێر و خێرات بچنە خزمەتی و بەچرپە لە خزمەتیە بدوێن. خوای گەورە لێ خۆش بوو بە بەزەییە. أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون. شما لە هەژاری و دەستکورتیتان ئەترسان کە ئەم حکومەتان بەلاوە قورس بوو دەیساوا خوای گەورە لەسەری سوکردن و هەر لای بردو لەوانەشتان خۆش بوو کە گومانی خراپتان برد. نوێژەکانتان بکەن زەکات بدەن جۆڕایەڵی خوای گەورە و پێغەمبەرەکەی بن صلی الله عليه وسلم. خوای گەورە شارەزایە بەو ڕەفتار و گفتار و کردارانەتان کە ئەیکەن. ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون. مەگەرەوانە نابینی کە دۆستایەتی ئەو کەسانەکەن کە خوا غەزەبی لێگرتوون و لە سەریانەکەنەوە و لایەنگیریانەکەن ئەوانە نە لە ئێوەی ئیماندارن و نە لەوانی کافریش ئەشزانن دید و هەڵوێستیان هەڵەیە کەچی سوێندی لەسەرە خۆن کە ڕاست. أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون. خوای گەورە سزای زۆر بەژانی بۆ ئەوانە ئامادەکردن بەڕاستی ئەوانە ڕەفتاریان بەدە و خراپەکاریە کرد. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب
سوێند خواردنەکەیان کردووە بە قەڵغان و لەو لاشەوە بەرهەڵستی دینی خواکەن و لەمپەر و بربەست لە ڕێی بانگەوازی خوا دەدەن. ئەوانە سزای چاوشۆڕی و زەلیلانیان دێتر. لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون. نەسەرەت و سامانیان دادیانەدا نە ئەولاد و کەسوکاریان دەدەستخوای گەورە قوتاریانە. ئەوانە ئەهلی دۆزەخن ئەچنە ناو ئاگر و بە نەمریشتی هایمن. يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون. ڕۆژێک دێخوای گەورە هەمویان زیندووە کاتەوە جار لە نەزانی و کاڵفامی خۆیانە سوێن بۆ خوای گەورە خۆن وەکو کە ئێستا لە دنیاە سۆن بۆ ئێوە خۆن کە مسلمانن هاودید و هاوڕاتانن هەروەها شەزانن یا خۆیان وان نیشانەدەن کە شتن کە ڕێبازی ئیسلامیان گرتووە مسلمانن بەڵام خوای گەورە فەرمێ ئەلا ئینەهم هم الکاذبون بتأكيد درۆزنە ناوان. استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون. شەیتان بەسەر دید و ڕەفتاریانە زاڵ بووە و خستونیە تێژێر ڕکەیفی خۆی بۆیە یادی خوای گەورەیان لەبیر چۆتەوە ئەو بیری بردوون. ئەوانە حیزبی شەیتانن پێڕی ئەون حتمما حیزبی شەیتانیش زەرەرمەندە. إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين. ئەو کەسانی کە دوژمندارەتی خوا و پێغەمبەری خواکەن عەلەیهی سەڵات وەسەلام ئەوانە ئەبەزن و حتمما شکستیان بەسەراد ژێردەستە و زەلیلەکەون. كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. خوای گەورە بەویستی خۆی لە قەدەری خۆیە لە لەوح المەحفوظە بڕیاری سەرکەوتنی خۆی و پێغەمبەرەکانی خۆی داوە سەلامی خۆیان لێ. ئەفەرمێ بە تەئکید خۆم و پێغەمبەرانم هەم بەهێزی بەڵگە و بە بەڵگەی هێز زاڵە بین. خوای گەورە بەهێز و دەسەڵاتدارە. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. هەرگیز خەڵکانێک نابینی باوەڕیان بەخوای گەورە و بە ڕۆژی دوایی هەبێت و لە هەمان کاتیشە
دۆستایەتی و لایەنگری ئەو کەسانە بکەن کە دوژمندارەتی خوا و پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم بکەن با باوکو با پیرەشیان یان ئەولاد و یان برایە یان تیرە و هۆزی خۆشیان بن ئەوانە مسلمانی سەرڕاستن و بۆ خوا ساغ بوونەتەوە دۆستایەتی و لایەنگیریان بۆ خوا و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆ مسلمانانە ئەوانن کە خوای گەورە باوەڕ و یەقینی لە دڵا چەسپاندون و لایەنگیری کردوون و بە نور و هێزی خۆی بەهێزی کردوون ئەشیان خاتە بە هەشتانێکەوە کە ڕووبار و جۆباریان پیادێت و ئەچێ و بە نەمریتایە ئەمێننەوە خوای گەورە لەیان ڕازی بووە و ئەوانیش لە خوای گەورە ڕازی بوون سبحان الله ئەوانە حیزبی خوای گەورەن حتمەن خوای گەورەش سەرفراز و سەرکەوتووە و حیزبەکەشی هەر سەرکەوتووە